هەواڵی بەپەلا سەبارەت بە پەیوەندی تەلەفۆنی نێوان ئیمانوئل ماکرۆن سەرۆک کۆماری فەڕەنسا لەگەڵ ڤلادیمیر پوتنی سەرۆکی رووسیا ئەوەیە کە ڕۆیتەرس بڵاوی کردوەتەوە ڤلادیمیر پوتن بە ئیمانوئل ماکرۆن ڕایگەیاندووە کە ئۆپەراسیۆنی سەربازیە هێرشی رووسیا بۆ سەر ئۆکراینیا بەردەوام دەبێت هەتاوەکو هەموو ئامانجەکان بەدیدێن. هاوکات کۆشکی سەرۆکایەتی لە رووسیا لە مۆسکۆ کرملین ڕایگەیاندووە کە پوتین بە ماکرۆنی ڕاگەیاندووە کە شەڕ بەردەوام دەبێت دژی نەتەوە پەرستەکان کە کرملین وای گوتووە هەتا ئامانجەکانمان بەدیدێن بۆ پاراستنی هەرێمی دۆم باس کە بەم دوایە رووسیا ڕایگەیاند وەکو هەرێمێکی دانی پێدانە وەکو هەرێمێکی سەربەخۆ لە ئوکراینە لە لڤیڤ شاری لڤیڤ زیکە سەرسنوورەکانی پۆڵەندا ئاڵاشاڵی پەیامێری ڕوودا و وەرەگرین شەڕ گەشتووەتە لڤیڤ ئاڵا شەڕی سەخت هەوراست شەڕ هەتا ئێستا نەگەشتووەتە لڤیڤ لەبەرەوەی ئەتوان بڵێن فۆکۆسی رووسیا ئێستا لەسەر ئەو ناوچانی وەکو لەسەر پایتەختی ئۆکراینایە لەسەر شاری کیفە لەسەر شاری خارکیفە لەسەر ماریۆپۆلە لەسەر ئەو ناوچانی پێشەو شارانە خێرسۆنی ئێستا لەژێر کۆنتڕۆڵی رووسیایە و ئەمڕۆ بە درێژایی ڕۆژ شاری خارکیفی بردومان کردووە و تا ئێستا دەگوتر زیاد لە 34 سڤیل گیانیان لەدەستداوە و کوژراون لە شاری لڤیڤیش بە بەردەوامی بین بین ئەتوان بڵێم زەنگی ئاگادارکردنەوە لێ دەدرێت بەڵام دوێنێ شەو کاژر دووی و هەروەها ئەم بەیانە زەنگی ئاگادارکردنەوە لێدرا کە لێرەش دەترسن بنکە سەربازیەکانی ئەم شارە بکرێنە ئامانج بۆیە ئێمە لە نزیک وەزارەتەکان لە نزیک شوێنە گرنگەکانی ئەم شارە بۆمان نییە وێنە بگرین لەبەرەوەی دەترسن ببێتە زانیاری بۆ رووسیا لە چەرنەهیف هەورازەمێ ئاماژە بەو ناوچانە بم لە چەرنەهیف لە نیکۆلاییف لە نیپرۆ لە پۆتاڤا ئەمانە هەمووی لە ڕۆژهەڵات و لە باشووری ئۆکراینان ئەمانە بە بەردەوامی هێرشیان دەکرێت سەر و زەنگی ئاگادارکردنەوە لێ دەدرێت لە ئەمڕۆ ئێمە لەگەڵ ئاوارەکانی خەڵکی خارکیف قسەمان کرد باسی خراپی دۆخەکەیان دەکرد ئەمڕۆ بە بەردەوامی خەڵک هەڵ دەدەن لەو بینەی کە بردومان ناکرێن شارەکە بەجێ بێڵن باس لەوە دەکرێت لێرە لە لڤیڤ کە رووسیا دەیەوێت کیف چواردەوری کیف بگرێ و قورگی بگرێ و بۆیە نە خۆراک نە هاوکاری سەربازی نە هاوکاری مرۆیی نە دەرمان بگاتە پایتەختی کیف پارێزگاری کیف گوتی کلیچکۆ ئاماژی بۆدا گوتی دوژمن دەیەوێت بێتە ناو شارەکەمان دۆخەکە خراپە بەڵام هێشتا لەژێر کۆنتڕۆڵی خۆمانە ئێمە بەرگری دەکەن سرنسکی ڕایگەیاند گوتی ئێمە ئامادەین بەرگری بکەن هەتا دوا هەناسەمان خەڵکی ئێرە دەڵێن ئەمە لەبەری ڕۆژ بە ڕۆژ هێرشەکانی رووسیا بۆ سەر خەڵکی سڤیل زیاد دەکات ترسێکی زۆر بڵاو بۆتەوە لێرە ئەگەر تەماشای ماریۆپۆل بکەین لە ماریۆپۆل هێرشەکان و هەروەها بردومان کردن و بە موشەکیش موشەکبارانی ئەو شارە ئەوەندە زیادی کرا کە شەو دوێنێ شەو بە هیچ شوێنە ئاو هەبوو نەکارەبا هەبوو نەنان هەبوو هیچ شتێک نەبوو لە ماریۆپۆل دۆخەکە زۆر زۆر خراپە لە ماریۆپۆل دەگوترێت و خەڵکێکی زۆریش بریندار بوون هەتا ئێستا ئاماری دروست بەدەست ئێمە نەگەشتووە ئەتوانم بڵێم ئەمڕۆ هەشتم ڕۆژی شەڕە لە ئۆکراینە خەڵکی لڤیڤ شارەکە بەجێ دەهێڵن بە ڕۆژ مەترسیدارتر دەبێت بەڵام لڤیڤ تا ئێستا بەڵێ خەڵکی لڤیڤ شارەکە بەجێ دەهێڵن بەرەو پۆڵەندا کۆچ دەکەن بەڵێ خەڵکی لڤیڤیشی تێدایە زۆربەی زۆری ئەو کەسانی کۆچ دەکەن کە ئێستا ژمارەیان گەشتۆتە 1,200,800 کەس کە تا ئێستا ئۆکراینیان جێهێشتووە بە بەردەوامی بەلێشاو کۆچبەر ڕوو دەکاتە لڤیڤ ئێمە کاتە چوونە سەر سنوورەکانی پۆڵەندا و ئۆکراینیا و پۆڵەندا تەمبینیمان خەڵکی لڤیڤیش تێدایە لێرەش دەترسن بەڵام ئەتوانم وێنەیەکی ئەم شارەتان بمێ چونکە تاکە شارە تا ئێستا ئارامە زۆر کۆچبەر ڕووی تێکردووە هەموو بنکەکان و شانۆکان و ئەتوان بڵێم ڕستۆرانەکان و قاوەخانەکان و شوێنە وەرزشیەکان و شوێنە گشتەکان هەمووی کراوە بە شوێنی شەڵتەر بۆ ئاوارەکان لێرەوە ئاوارەکان وەردەگرن پێداویستیان پێشکەش دەکەن چیان بێ پاشان لێرەوە بەرەو پۆڵەندا بەڕێ دەکەون بۆیە دەگوترێت کە تا ئێستا زیاد لە نیو ملیۆن کەس چوونەتە ناو پۆڵەندا بە هەزارانی دیکە چوونتە هەنگاریا و ڕۆمانیا و سلۆڤاکیا و تا ئێستاش
که باس لو ناکریا نو 6000 کس جلا ناوچی دون باس کسر به جدا خوازکان روسیا لو چونته روسیا او تا لره باس لو دکری کی روسیا هرج دکاز سر لویف کس نازانه چونکه امانج دلن اگر بم شوازه به او نتو کمان بوکجنته او دجی اوکرانیا شرکانک دیو سیستمی تنها سیستمی ولاته کمان ناگوره بلکه دیو همو مال ناوبریت ترسکه روش به روش زیاتر دبه بله به گومان لکات که امه چونه سر سنوره کن زور بی آواره کن زور بی کش بره کن خلچی کیف بون خلچی خارکیف بون خلچی خرسون بون خلچی نیپرو بون آوانه همویان آواره بون بلام خلچی لیفی شیطه دابو که دلن ایل استا او برین باشتر وگلوی کات بردومان کرینو کسو کارمان لدستا و کوتم همیشه آماجی پدیدم کورکان پیاوکان کتمنی 8 سال 10 سال بویان نیه ولات بجی بلن امرو خلک پیاوکی تمن 32 سالی خلک خارکیف من بینی آماجی با دک او نخوشی جرپنجه هی بلن بوی نیه ولات بجی بلن سر باری اوی که نخوشیش نایه به ولات بجی بلن همو دیانه با همو شوه برگیر ولات که هم کن للیف چی دکره؟ للیف آمادکاری دکره هاوکاری مرویی با شارکانی دیگه که استال جر بردومان کردنی بهیزی و سختی روسیان هاوکاری مرویی با هرچون بدیانه بیگه نه او شارانه لایکی دیگه و او هاوکاریه یا خود خوبخشکان تا است 12000 خوبخش لیره و چونه تا برکانی جنگ با او شارانی که استال شردن لگر هزکانی روسیا پاشان لیره و چی که دکرد لیره و او بربستان آماده دکرین امرو چونه او بنکانی که بربستی سرجاد و بانکان و چیک پوینت کن آماده دکرین که با شارکانی دیگه دنیرن امانیش لیره و تماشا دکن چور شارکانی دیگه که استل روبرو بونوی ازکانی روسیان چون برگیر دکن بوی امانش فان آماده خلق بناچاری ده برده با شار کنترولی زور بحیث هی لیره چیک پوینت هی چاو دیری هی هر کسی دخول زیاد لشونه بمنه تو پولیس و پاسوانکانی امشار دین پرسیار دکن بزن لچو هاتو کیت بو چی لیاوستاوی چو که لیره ده ترسن و که اماجم پیدم و ده به اماجی پیدن امان ده ترسن که روسیا به بردوامی خلچی تیک داری خوی بنیارید زانیاری بده به روسیا بوی به آرامی بتوانن هرش بکنه سر او ناوچانی که استا شاریت نهاتو هورست و تا و کوتم یعنی بناچاری خلق ده بند بو شر سپای اوکراین خوی داوا کرا که پیاوکان ولا جنی هلن بلام تا ایسا یک کسم ندی و کنا چار بیا من نامه و بلام دبی برم اوی که من دی بینم اوی که همو بچوک تا گوره حتی جنکانشان دانو برگریب کنه ولا تکن بچای پر فرمیسکو بگریانو با منی باستکن کنانه ولاتی خوان جبلن او منی زور سرسام کرده نجن نمنال نپیاوی امولاتا به هیچ یو نانه ولاتی خوان بجبلن پیاوکان دلن ایمه دمینین و برگی دکن تا دو هنسته بله. او بازار و دوکان و فرمانگانی که اصد اخراون کارمندکانیان استلشونی دی که خوبخشانه کردکن بسو چوار کاجر ام شاره و شارکانی دی که خوبخشکان پاسوانی شارکانیانن چک پوینتکانن جنکانیان چشل اوانی که اصد کار ناکن خوبخشان سبارت با پیشلویکانی سپای روسیا همه هاو دادن همه شون هاو کاربن بله چشارکی بطاعتی کنترول کردوا دوخی خارکیف چونه استا؟ خرسونی بطاعتی دوخی خارکیف زور خرابه دوخی خارکیف من لگل چند کسی که پیوندی من کردو و هفت پیوینیش من لگل آکردن دوخی خارکیف زور خرابه چکل همو لایک و هرشی بودر و بردو من کردنی به هزا خرسون استا لجه کنترولی روسیه و کتو پرسیار لمن کرد و هر وحا سروکی شاروانی خرسون به داوای لسپای روسیه کرد گوتی هیچ چک دارو سربازی که اوکراینیا لیره نیت که تان لیکم اوی لیره خلکی سفیلا هرش مکن سریان و تقیان لی مکن به هیشی و یک اما داوای اوان بو استا خارکیف و ماغیوپول لدوخی که زور زور خرابتن یعنی اون دی نما و بلام که تو سروی بزنین سپای اوکراینا تا چنه دتوانه برگریب کن و پرسیارکل و دایا و او تاکتیکای استا روسیا دیو بکاری بینید که به همو شویک هرشکانی چر کرده تو با کیف و با سر خارکیف و ماغیوپول که هر سیکیان سه شاری هر گرینگی یا کم یان پایتخت تا پایتخت که همو اوکراینا دکه دو همیش ماغیوپول شاری که ملیونیا هر و هم شاری که گرینگی
استراتیجی اوکراینیا خارکیف به همان شوایه که دوهم شهر گوره اوکراینیا به شهر پرزانست و زنکوکانی اوکراینیا ناو دبره خلکه که زار اتوان بگم زیرک و هوشیارن اما باز لوا دکره او شهرانه بلام استباته اوی که به بردوامی شون سیویلکان بوم بردومان دکره اوی که استباته نیگرانی و که دعوه دکن خلچی اوکراینیا که ام تاوانه به تاوان جنگ لقلم بدره چون که استا سیویل اکی زور جانه لدسته وکو اوکراینیا خوی بلاوی کرده و زیاده 2000 خلکی سیویل بونه تا قربانی تا چندی امر راستی امن ناتو این پیش راستی که نو چون که استا لکاتی شرده هر دوله آماری حالا دادن به انسان مروف وکو روشناموان میدیاکان آگان لیبه بلا امه تنها ده تو این بلین که اوان چی دالن هورس سپاس تکم ماندونه بی علاشالی پیامنی رو داو لویف لأوکراینه.